حاویجا ئێمە زۆر جاری تری وتمان ئێساج دەیڵێن خەتەرە کە تاکو ئێسا ماوەتەوە ئەبوا حاویجا پێش موسڵ ئازاد بکرایە بەڵام دیارە بەرنامەکە وادانراوە تاکو ئێسا هیچ شتێک بێمە نەوتراوە بەڕەسمی کە چی کاتێک حاویجا ئازاد دەکرێت ئێمە ئامادەین هەر کاتی ئەمرمان پێ بکرێت خۆمان و ئەو قوتانی کە هەمانە خەڵکی حاویجەن کە زیاتر لە دوو فەوجن کە تەدریبیان پێکراوە ئامادەن ئەوە تەمەناشەکەین تا ڕۆژێ زووتر حەویجا ئازاد بکرێت ئەو خەتەرەش لەسەر کەرکووک نامێنێ وەزعی کەرکووک و ئەمن و ئاسایشی زیاتر بەرقەرارە بێ بەڵام قەرار لای ئێمە نیە لای حکومەتی مەرکەزی و حکومەتی هەرێم و هێزی هاوپەیمانانە لە کۆبنەوەیەکی باڵای ئەمنیدا حەویجا بەڕەسمی دەچێت بۆ دوای تەلەعفەرەمە دەچێت ڕاست دەسەورەکەین کەوا بێت